قوتابیمە ئاسوودەم، خوێندن پیشەمە هەردەم. قوتابیمە ئاسوودەم، خوێندن پیشەمە هەردەم. لە کتێبەردا دەخوێنم، ئاواتم بەدی دێنم. لە کتێبەردا دەخوێنم، ئاواتم بەدی دێنم. ئێمە چوست و چالاکین، پێشەنگین و بێباکین. ئێمە چوست و چالاکین، پێشەنگین و بێباکین. چرادا دەگرسێنین، نەزانین لە بندێنین. چرادا دەگرسێنین، نەزانین لە بندێنین. قوتابخانە ماڵمانە، خێزانی دووەممانە. قوتابخانە ماڵمانە، خێزانی دووەممانە. سڵاو قوتابیانی ئازیز، دایک و باوکانی بەڕێز، بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک. ئێستاش لە وانەیەکی نوێ دێینەوە لاتان، ئەویش پیتی چ. سەرەتا بە پێداچوونەوەی پیتەکانی پێشوو دەست پێ دەکەین. دێ وەکو ئامەد، رێ وەکو دار، ز وەکو مۆز، و وەکو چاو، ڕ وەکو مەڕ، وۆ وەکو دۆ، ی کۆتایی وەکو نەی، ی سەرەتایی و ناو وشە وەکو کیسەڵ، ئ وەکو ئاو، ن کۆتایی وەکو نان، ن سەرەتایی و ناو وشە وەکو شانە، ژ ژ وەکو ڕۆژ، ی ی کۆتایی وەکو دێ، ی ناو وشە وەکو شێر، ئەوە هیچ کات لە سەرەتای وشە نایە تەنها لە ناو وشە دێ، ب کۆتایی وەکو کەباب، ب سەرەتایی وەکو بزن. س کۆتایی وەکو ڕێواس، س سەرەتایی وەکو ئەفسەر، و وەکو بەڕوو ئەوە وی درێژە، م کۆتایی وەکو دەم، م سەرەتایی وەکو مۆز، ت کۆتایی وەکو پەت، ت سەرەتایی وەکو ترێ، ک کۆتایی وەکو بووک، ک سەرەتایی وەکو کۆتر، ح کۆتایی وەکو تیمساح، ح سەرەتایی وەکو حەلوا، ش کۆتایی وەکو ئاش، ش سەرەتایی وەکو شیر، پ کۆتایی وەکو تۆپ، پ سەرەتایی وەکو پەڕ، گ کۆتایی وەکو سەگ، گ سەرەتایی وەکو گەڵا، ف کۆتایی وەکو کەف، ف سەرەتایی وەکو فڕۆکە، ل کۆتایی وەکو مەل، ل سەرەتایی و ناو وشە وەکو چۆلەکە، ع کۆتایی وەکو قانع، ع سەرەتایی وەکو عود. ڵ کۆتایی وەکو دەهۆڵ. ڵ ناو وشە وەکو باڵەبان ئەوە هیچ کات لە سەرەتای وشە نایەت تەنها لە ناو وشە دێت. ه وەکو بەهرە. ق کۆتایی وەکو بۆق. ق سەرەتایی وەکو قاپ. خ کۆتایی وەکو شاخ. خ سەرەتایی وەکو خورما. ج کۆتایی وەکو ساج. ج سەرەتایی و ج ناو وشە وەکو جاجم. غ کۆتایی وەکو باغ. غ سەرەتایی وەکو غاز. ئێستاش دێینە سەر پیتەکەی خۆمان ئەویش پیتی ڤ. ڤ کۆتایی وەکو مرۆڤ. ڤ ناوڕاست ڤ ناو وشەش وەکو گۆڤار. ڤ کۆتایی وەکو مرۆڤ. ڤ ناو وشە وەکو گۆڤار. ئێستاش دێینە سەر بابەتەکەی خۆمان ئەویش پیتی چ. ئەویش پیتی چ ە. ئەها ئەوە پیتی چ. چ. هەوها هەردوو چ. ناوی چی ئەو پیتە؟ چ کۆتایی. ناوی چ کۆتایی. چ کۆتایی. ئەوە چ سەرەتایی. چ کۆتایی و چ سەرەتایی. بزانین چ وێنەیەک هەیە دەنگی چ ی تێدا بێ. ئەوە ورچ. ورچ. ورچ دەنگی چ ی تێدایە. ورچ دەنگی چ ی تێدایە. ورچ دەنگی چ ی تێدایە. ئەوەیان چەم، چەم جێیەکە ئاو و داری لێبێ بەو شوێنە دەوترێت چەم. ئاو و داری لێبێ پێی دەوترێت چەم. ئەها چەم دەنگی چ ی تێدایە. چەم. چەقەڵ، ئەوە چەقەڵ، چەقەڵیش گیاندارێکە، ئەو گیاندارە ناوی چەقەڵە، ناوی چەقەڵ. ئەها پیتی چ ی تێدایە. چەقەڵ. ئەوەشیان چیا، چیا، ئەوەش چیا، ئەها دەنگی چ ی تێدایە، چیا دەنگی چ ی تێدایە، چیا دەنگی چ ی تێدایە. ئەوەیان گورگ، گورگ هیچ دەنگی چ ی تێدا نییە، گورگ هیچ دەنگی چ ی تێدا نییە، تێیدا نییە گورگ. ئێستاش بزانین چ شتێ تر چ شتێک چ ناوێک هەیە پیتی چ ی تێدا بێ ها وەکو چاو چاو پیتی چ ی تێدایە گەچ ئەها ئەوەی دیواری پێ سپیەکەین پێی دەوترێ گەچ ئەوەش پیتی چ ی تێدایە ها چەند ئەگەر شتێ بێڵە چەند چەندیش پیتی چ ی تێدایە. وەکو ناوی چیمەن، چیا، چرۆ، چنوور ئەوانە هەموو پیتی چ ی تێدایە. چەمچەماڵ ها چەمچەماڵ، چەم چەماڵ، چەمچەماڵیش پیتی چ ی تێدایە. ئێستش دێینە سەر شێوازی نووسینی پیتی چ. بزانین چۆن ئەنووسرێ. دەی گوڵەکانم لەگەڵ من بنووسن. چ سەرەتایی، چ کۆتایی، چ سەرەتایی، چ. من بنووسن. ئەها ئەها ئەوە چ سەرەتایی ئەوەش چ کۆتایی ها چ سەرەتایی چ کۆتایی چ سەرەتایی و چ کۆتایی بەو جۆرە دەنووسرێ. ئێستاش دێینە سەر چالاکیەکانی ناو کتێب. ئەها ئەوە چالاکیە. ئەوە وێنەی چیە؟ وێنەی ورچە. ورچ پیتی چ ی تێدایە؟ سمۆرەکە چێ داتە ورچەکە؟ هەنگوین. چێ داتە ورچەکە؟ هەنگوین. ورچ حەزی لە هەنگوینە. لە بەشەکەی تری لەو وێنانە. کامە وێنە دەنگی چ ی تێدا بوو؟ بەس ڕەنگیەکەین. ئەها ئەوەیان چەم. چەم بەو شوێنە دەوترێ کە دار و ئاوی لێیە. ئەوەیان چەقەڵە، وتمان چەقەڵیش گیاندارێکە. ئەوە گورگە، گورگیش تێیدا نییە. ئەوەیان چیایە، چیاش تێیدایتی. ئێستاش دێنە سەر چالاکییەکی تر. ئەگەر هەمووی بخوێنینەوە، و، لەگەر، ور، لەگە، چ، ورچ. ئەگەر چ ەکەی لێ جیا بکەینەوە، و، لەگە، ر، ئەبێتە ور، ور. ئەگەر چ ەکە بێنینەوە لای، دەبێتە ورچ. ئاوا دەبێتە. لە بەشەکەی تری لەو وێنانە کامە دەنگی چ ی تێدایە بەس دەیکەینە ناو بازنە ئەها وتمان ئەوەیان چەم تێدایتی چەقاڵ ئەویش تێدایتی گورگ تێدا نییە ئەوەش چییە چیاش تێدایتی لە بەشەکەی تری ئەو وشانە نووسراون تەنها پیتی چ بە بچووکیەک هێنە ناو بازنەیەکەوە ئەها بزانین چی نووسراوە چ لەگەڵ ئا چە لەگەل نی چەند ئەوە چ ئەکەمان کردە ناو بازنە چ لەگەڵ و دەبتە چۆ لەگەل نێ دەبێتە چۆن ئەها ئەوەیان گ لەگەڵ ئە گە لەگەل چ گەچ ئەوەشیان خ لەگەڵ و خۆ لەگەڵ ل خۆڵ تێیدا نییە ئەوەش پێداچوونەوەیە چ کۆتایی چ سەرەتایی چ کۆتایی و چ سەرەتایی. ئێستاش دێینە سەر چالاکییەکی تریش ئەویش شێوازی نووسینی پیتی چ ە. بە هەمان شێوەی وانەکانی تر تەنها ئەوانەی کە نوقتە نوقتە کراوە بەس تۆخێکەینەوە بەس سەریان دەچینەوە ها ئەوە چ کۆتایی ئەوە نووسراوە ورچ چی نووسراوە ورچ ئەها کۆتایی ئەوها ورچ ئەها چ سەرەتایی ئەها ئەوە چ سەرەتایی سێ نوقتەی هەیە چ سەرەتایی سێ نوقتەی هەیە وتمان چ لەگەڵ ئا دەبێتە چا چ لەگەڵ ئا دەبێتە چا چ لەگەڵ ئه دەبێتە چی دەبێتە چە چ لەگەڵ ئه دەبێتە چە زانی ئەو چی نووسراوە و لەگەر ور لەگەر چ ورێت ئەها و لەگەر ور لەگەڵ چ ورێت بەو شێوەیە. ئێستاش دێینە سەر چالاکییەکی تر ئەویش خوێندنەوەیە. دەی با بخوێنینەوە. چاو شارکێ چاو شارکێ. ئەها چاو شارکێ. چیمەن و چیا و چرۆ لە ژێر دار چناری دێیەکەیان یاری چاوشارکێیان دەکرد. چیا ویستی لە پشت دارێکدا خۆی بشارێتەوە. سەیری کرد. کەیەک لەسەر دارەکەیە. خەریک بوو بچێتە سەر دارەکە بێچوە چۆلەگەکە بگرێت، بەڵام چیمەن و چرۆ پێیان گوت چییە گرتن و ئازاردانی باڵندە کارێکی پەسەند نییە، بۆیە چیا لە ڕەفتارەکەی پەشیمان بووەوە و وازی هێنا. دواتر هەرسێکیان دواتر هەرسێکیان دەستیان بە یاری چاوشارکێ کردەوە کردەوە و ڕۆژەکەیان بە خۆشی بەسەر برد. بەو شێوەیە دەخوێنرێتەوە. ئیستا دووبارە دەیخوێنمەوە. تەنها ئەو وشانەی پیتی چ ی تێدایە دەستنیشانێکەین. چاو شار کێ؟ ئەها ئەوە پیتی چ ە. چاو شار کێ؟ ئەها. چیمەن، چیمەن ئەوە چ ە. چیمەن و ئەها چیا. چیمەن و چیا و چرۆ، ئەوە چرۆ. لە ژێر دار ئەها چناری. دێیەکەیان یاری چاوشارکێیان ئەها چ. چاوشارکێ. کرد چیا ویستی لە پشت دارێکدا خۆی بشارێتەوە سەیری کرد هێلانەی چۆلەکەیەک ها ئەو چ چۆلەکە لەسەر دارەکەیە خەریک بوو بچێتە سەر دارەکە ئەها بێچوو بێچوە چۆلەکە ئەو چ بێچوە چۆلەکە بگرێت بەڵام چیمەن ئەها چیمەن چیمەن و چرۆ ئەها چرۆ. چیە چیە؟ گرتن و ئازاردانی باڵندە کارێکی پەسەند نیە، بۆیە چیا دیسان چیا لە ڕەفتارەکەی پەشیمان بۆوە و وازی هێنا. دواتر هەرسێکیان دەستیان بە یاری چاوشارکێ کردەوە ها چاو. چاوشارکێ کردەوە و ڕۆژەکەیان بە خۆشی بەسەر برد. لێرە گفتوگۆی لەسەر ئەکەین. یاری چاوشارکێت کردووە؟ هەر کەسە بە ئارەزووی خۆی یاری چاوشارکێ کردبێ یا نەیکردبێ، ئەگەر حەزی لێیە با بیکا. داری چنار چۆنە؟ داری چنار دارێکی گەورە و بەرزە. دارێکی گەورە و بەرزە. باڵندە بێچووی خۆی کوێ هێلانەکەی دادەنێ. بۆچی ئازاردانی باڵندە کارێکی خەراپە؟ لەبەر ئەوەی کە تۆ ئازاری باڵندە بدەی، باڵندەکە لە دایکی دابڕێت، لە هێلانەکەی نامێنێ، ئەو کاتە باڵندەکە دەمرێ و لە دایکی جیا دەبێتەوە، ئەوش کارێکی باش نییە. بە هیوای سەرکەوتن، بە هیوای ئەوەی کە سوودتان لەوانەکەمن بینیبێ. خواتان لەگەڵ. قوتابیمە ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم قوتابیمە ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم لە کتێبەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم لە کتێبەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم ئێمە چوست و چالاکین پێشەنگین و بێباکین ئێمە چوست و چالاکین پێشەنگین و بێباکین چرا دادەگرسێنین نەزانین لە بن دێنین چرا دادەگرسێنین نەزانین لە بن دێنین. قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە قوتابخانە ماڵمانە.